بۆ پێشەوە بەرەو مانگرتنی گشتی کۆبوونەوە لەسەر گڵکۆی گیان بەختکردووان لە ڕۆژی 25 خەرماناندا. تەنیا دوو ڕۆژی ماوە بۆ ڕۆژی مێژووی 25 خەرمانان. ساڵێک لەمەوبەرو لەو ڕۆژەدا هێزە جنایەتکارەکانی گەشتی ئەرشاد لە تاران بەهۆی ئازار و ئەشکەنجەی زۆرەوە بوونە هۆی گیان لە دەستانی ژینا ئەمینی، کچێکی لاوی ئازادی خواست کە ئاواتی ئەوە بوو هەوڵی دەدا ببێتە دکتۆر و خزمەتی جەماوەرەکەی بکات. ژینا لە سەخز یەکێک لە شارەکانی کوردستان و لە دیارێکدا گەورە بوو کە دانیشتوانەکەی بە ئاسانی ملکەچی زۆر و ملهۆڕی نەدەبوون. ناڕەزاتی و تەسلیم نەبوونی ژینا لە بەرامبەر هێزێکی پۆلیسدا کە بە درێژایی 44 ساڵ هێمای جنایەت و وەحشیگەریەکانی کۆماری ئیسلامی بوو و بە بروسکەیەک و گڕکانی تووڕەی و بێزاری ئەو خەڵکەی بڵێسەدار کرد کە ئاواتە خوازی مەرگ و لە گۆڕنانی ڕژیمی ئیسلامی بوون. پۆلیسی درۆزن و پەروەندەساز وەک هەمیشە هەوڵیدا وانیشان بدات کە مەرگی ژینا بەهۆی نەخۆشی درێژخایەنی دڵەوە بووە. بەڵام دایک و باوکی و خاڵی ئەو بابەتەیان ڕەت کردەوە و وتیان کە ژینا بەڵگەی پزیشکی هەیە کە دەری دەخات. ئەم کچە وەرزشکارە و یاری والیبالی کردووە و بڕوانامەی ڕاهێنەری مەلەوانی هەبووە و بە تەواوی تەندروست بووە. پێداگری و دیفاع لە مافی ژینا، ژنێکی لاوی خەڵکی کوردستانی شۆڕشگێر لە کاتی دەست بەسەربوون و هەروەها درەودەلەسەی ئاشکرای پۆلیس، ناڕەزاتی و تووڕەیی پنک خواردووی جەماوەر و بەتایبەت ژنان و لاوانی تەقاندەوە و بەهۆی لەدایکبوونی ڕاپەڕینێکی شۆڕشگێرانەی کە دروشمە سەرەکیەکەی بوو بە ژن ژیان ئازادی. ئەو ڕاپەڕینە درێژترین ڕاپەڕینی شۆڕشگێرانەی چوار دەهەی ڕابردوو و دژ بە کۆماری ئیسلامی بوو. ئەم بزوتنەوەیە لە ماوەی یەک ساڵی ڕابردوودا ڕواڵە تیێرانی بە تەواوی گۆڕی و گۆڕانکاریەکی بنەڕەتی لە بواری فەرهەنگی، کۆمەڵایەتی و سیاسی لەم کۆمەڵگەیەدا پێکهێنا. بزوتنەوەی شۆڕشگێرانەی ژینا لە هەنگاوی یەکەمدا ئاینی دەوڵەتی و هاوکات حیجابی ئیجباری، ئەم هێمای ئیدۆلۆژیکی ڕژیمی ئیسلامی بردە ژێر پرسیار. ئەمەش ڕۆژی 26 خەرمانان لە ئارەمستانی ئایچی لە شاری سەقز لە کاتی بە خاکسپاردنی تەرمی ژینادا ڕوویدا. لەو ڕۆژەدا ئەو هاوڵاتیانەی کە سەرەڕای هەموو ئەو ئاسەنگانەی کە لەلایەن پۆلیسەوە پێکهات بوو لە ئارەمستانەکە کۆبوونەوە و بە پێچەوانەی نەریتی باو ڕێوڕەسمی بە خاکسپاردنەکەیان بە وتنەوەی سروودی شۆڕشگێرانە و وتاری سیاسی و چەپڵە لێدانی بەردەوام بەڕێوەبرد. ئەو ژنانەی کە بۆ یەکەم جار لە ماوەی سەدەکانی ڕابردوودا لە ڕیزی پێشەوەی پیاوان بەشداری مەراسمەکە بوون، بە دروشمی ژن ژیان ئازادی سەرپۆشەکانیان فڕێدا و یەکێک لە ئامانجەکانی بزوتنەوەکەیان دیاری کرد و ناوی ژیناش بوو بە ڕەمز. ڕێوڕەسمەکەی ئەو ڕۆژە و دروشمی یەکگرتوانە و ئامانجە دیاریکراوەکەی لە ماوەیەکی کورددا زیاتر لە 150 شاری ئێرانی گرتەوە. ئەم بزوتنەوەیە سنوورەکانی ئێرانیشی تێپەڕ کرد و ناڕەزایەتیەکان لە چوار گۆشەی جیهاندا تەشەنەی کرد و ناوی ژینا ئەمینی لە ماوەیەکی کورددا بوو بە ئاشناترین ناو لە جیهاندا. بزوتنەوەی شۆڕشگێرانەی ژینا لە هەمان کاتدا کە پۆلیسی بەدناوی بەچۆکدا هێنا، تەواوەتی نیزام و ئەو دابوو نەریتە ڕزی و کۆنەپەرستانەشی بردە ژێر پرسیار کە لەلایەن ئەو ڕژیمەوە پارێزراو بوو. دیاردەی پیاوسالاری کە لە ئیسلام و نەریتی دواکەوتوانی کۆمەڵگادا جێگیر بووە، لە بەرامبەر خەباتی شۆڕشگێرانەی ژنان و لاوان و پیاوانی ئازادی خواز و بەرابەری تەڵەبدا تەڕادەیەکی زۆر پاشەکشەی پێکراو، جێگە و پێگەی ژن لە هەموو ئاستەکانی کۆمەڵگادا بەرز بووە. پێکهاتنی یەکگرتووی نەتەوەیی و بایەخدان بە مافی دیاریکردنی چارەنووسی نەتەوە سەملێکراوەکان و هیوا بەشکڵگرتنی پێکهاتە یەکسانی خوازەکان و دروستکردنی یەکێتیەکی دڵخوازانەی هەموو دانیشتوانی وڵات
دتوان ريت وقت دسكوتيكي جرينجي رابريني شورش كيراني جينا هجمار بكرت ام شورشا هزا پارزرکانی نظام اسلامی توشی پرشو بلاوی کردو دودلی لناود ریزکانی او هزا دا دروس کردو کلینو ناکوکی قولو آشکرای خصوت ناو لانگرانو دا کوکی کارانی کمار اسلامی و استای تر تنیا کمینه کی رخراو بناجو خوازو تا سر اسقان کن پرستو پشبستو به هزی چگ لانگری ام نظامن استا زور یک لحزکانی ناو خوی رژیم باز لروخانی رژیم به دستی خودی برپرسانی رژیمو لبر یک حلوشان نوو تقینوی توری خلکو شورش دکنو لم بابتوا زور نگرانن هروها ناوندی سرکی دا سلاتیش بخیالی خاوی خوی پیوایا که دتوانید بزبری چکو بیارمتی کمینه کی هارو درندو بیبزایی ببی ولام دانو بلانی کمی ویستو دا قوازیکانی خلکو گرنگیدان به داواکاری آزادی خوازانه و کوملایتی و فرهنگکانی جماور بردوان بونی ام دست سلاته مسوگر بکد. با پشبستن بم دست کوتانه که آسوی که نوی بروی خباتی آزادی خوازانه و مافوازانه خلکی کردستانیش در دکریتا و. ام دست کوتانه بر همی خبات و فداکاری اولاو جنو پیاو شریفانه که مرگی سر برزانه ان بگیان کریو اما ده نبون لعاز ده صلاتی کون پرزده چوک دابدنو وگا استره کی پرشنگدار لعاسمانی تاریکی شو ده دروشانو و آسوی سرکوتنیان روناک کرده و لم روشانه ده خلکی کردستان اما ده کاری ده کن بو برز را گرتنی سال یادی دست پی کردنی شورشی جیناو نوی کرنوی پیمان لگل گیان بخت کردوانی او را پرین شورش گرانه روشی شما بیستو پینجی خرمانان کردستان وگ اکتی کی سیاسی لیبراوانا لولامی بانگوازی حزبو لین سیاسی کنده یک پرچه دادخرید خلق لعرمستانی ایچی لشاری سقزو عرمستانی همو شارکانی دیکی کردستان کودب نوو ریز لیادی گیان بخت کردوانی شورشی جیناده گرن لو روشه دا خلقی کردستان بنمالی گیان بخت کردوان بطنیان نهیل نوو با برای و بردنی رو رسمی شکودار و جماوری لسر گلکوی گیان بخت کردوان به شوه کی شایستا یادی او عزیزانا برز رادگرن وفاداری خویان برای بازی او عزیزانا دوپاد دکنو هاو سوزی خویان لگل بنمال سر برزکانیان نیشان دادن.